خاطری خواه ئەمە چیە ئەمە؟ کەس نیە، کەس نایە. سەرتا باس پێج نیە چیوە؟ یەکێک یعنی ئەوە زەلامێکە ئەمە. ئەوە زەلامیان چیە؟ خاطری خواه ئەمە چیە؟ ئەمە چیە ئەمە؟ بڕۆین بەرەو ڕووی. بڕۆین. باورم زن چیه ما؟ خواهم رو لازم. ولی آروم. باشه اینو کن. ولی آروم. آروم آب زن چیه ما؟ اتی دوای ما اصلا حمایت. برم. ای دوای با باکم الان. با برم. نه ایده. خاطری خلاص دردی را زن تایی. زن تایی بیه چی بیه؟ لعنتی راست.